بەرەبەیانێک لەم جێگای مندا ڕووداوێکی هاتوچۆ ڕوویدا بۆ هۆی گیانلەدەستدانی ڕۆژنامەنووس وریا حەمەکەریم و مامۆستا ئارام کە مامۆستای لەشجوانی بوو. ئەم ڕووداوە کاردانەوەی زۆری لێکەوتەوە. کاتێک ئۆتۆمبێلەکەی مامۆستا ئارام لەسەر ئەم شەقامە پەکی دەکەوێت، بەرەبەیانێکە ڕۆژنامەنووس وریا حەمەکەریم بەڕێوە بەرەو سلێمانی دادەبەزێت بۆ هاوکاریکردنی. بارهەڵگرێک خۆی بە ئۆتۆمبێلەکەدا دەکێشێت و دەبێتە هۆی گیانلەدەستدانی ڕۆژنامەنووس وریا حەمەکەریم و مامۆستا ئارام. ئەو بارهەڵگرەی کە وەرگەڕا بارێک تەماتەی قاچاخی پێبوو. ئەوەی کە ئێستا هەیە لە ئێستادا تۆوی ئەو تەماتەیە لێرە ڕواوەتەوە کە ئێستا هەمووی بووە بە شەتڵی تەماتە ئەم ناوە ئەگەر هاوکار وێنەکان گوێزێتەوە ڕووداوەکەی ڕۆژنامەنووس وریا حەمەکەریم لێرەدا ڕوویدا کاتێک کە بارهەڵگرەکە خۆی کێشا بە ئۆتۆمبێلەکەدا بۆ هۆی گیان لەدەستدانی وریا حەمەکەریم و مامۆستا ئارام کە ئەو بارهەڵگرە بارێک تەماتەی پێبوو تەماتەکە هەمووی لەم ناوەدا ڕژا لە ئێستادا تۆوی تەماتەکە بووە بە شەتڵ و لێرە ڕواوەتەوە وەک دەیبینن کە ئەمانەی کە لێرەن شەتڵی ئەو تەماتانەیە کە دوای ڕووداوەکە تۆوەکەی چۆتە ناو زەویەکە و بارانیشی بەسەردا باریوە لەبەرەوە ئەو ڕۆژەی کە ڕووداوەکە ڕوویدا بارانێکی زۆر ئەباری کە ئەو تۆوە لە ئێستادا ڕواوەتەوە بۆ بە شەتڵی تەماتە ئەمە جێگەی ڕووداوەکەیە وەک دەیبینن لەسەر ڕێگای عەربەت سلێمانیە نزیک بازگەی عەربەتە ئەمە ئەو تۆوی تەماتەیە کە لێرەیە کە لە چەند شوێنێک تۆوەکە چێندراوە کە چەندین هاوڵاتیش باسیان لەوە کردووە کە ئەگەر جوتیارێک هەبێت ئەو شەتڵی تەماتانە هەڵبگرێتەوە لە شوێنێکە بەخێوی بکە بۆی کە تەماتە بگرێت و پاشان بیکەن بەخێر بۆ گیانی پاکی ئەو دوو کەسێک کە لێرەدا گیانیان لەدەستدا ئەو ڕووداوی کە لێرە ڕوویدا دڵی هەمووانی خەمبار کرد کە بۆ هۆی گیان لەدەستدانی دوو کەس یەکێک لەوانە کە ڕۆژنامەنووسی دیار وریا حەمەکەریم بوو بەڕێوە بوو لە بچێتە سلێمانی کاتێک کە بینیبووی ئۆتۆمبێلەکەی مامۆستا ئارام کە مامۆستای لەش جوانی بوو لێرەدا پەکی کەوتووە دابەزی بۆ هاوکاریکردنی لەو کاتەدا لە بەرەبەیاندا بارهەڵگرێک بە بارێ تەماتەوە خۆی دەکێشێ بۆ ئۆتۆمبێلەدا و بۆ گیان لەدەستدانی ئەو دوو کەسە و پاشان بارە تەماتەکە لێرەدا بڵاو بوو بۆ ئەو تۆوی تەماتەکان ئێستا بۆ بەم شەتڵی تەماتانەی کە دەبین لەسەر ڕێگاکە ئەمەی کە هەیە ئەم ڕووداوە لە زستانی ئەم ساڵدا ڕوویدا کە بەرەبەیانیەک بوو ڕووداوەکە دڵی هەمووانی خەمبار کرد بەڵام ئەوەی دەیبینن وەکو پاشماوەی ڕووداوەکە لێرە کە پارچەی ئەو سندوقی تەماتانەش بە شکاوی لێرەدا ماونەتەوە و تۆوی تەماتەکانیش چوونەتە ناو زەویەکەوە و بوون بەو شەتڵی تەماتەی کە ئێستا هەیە و سەوز بوون لێرە.